أعتقد أن انتخاب زيباري سيكون أيسر پێم وایە هەڵبژاردنی زیاباری زۆر ئاسانتر دەبێت لە هەڵبژاردنەکانی تر. هەزانی بۆ لەبەر ئەوەی زیاتر لە 180 پەرلەمانتار بە فەرمی و ئاشکرا ڕایانگەیاندووە دەنگ بە وشار زیاباری دەدەن، چونکە زیاباری لەلایەن سێ کوتلەی گەورەوە پاڵپشتی دەکرێت کە کوتلەکانی سەرۆک بارزانی و بەڕێز حەلبوسی و سەماحەتی موقتەدا سەدرا العێڵام فەخامەت بارزانی معالی الحەلبوسی سەماحەت الصدر